باران بارینی بخوری امچن روژه رابردو چن کانیاوی کو چومکی لسنوری پارزگای حالبجا جیان دوتاوا. لنیویاندا کانیکی مزگوتی گوری خورمالا. کسالی پار بهوی ببارانی وشک سالیاوا وشکی کرده بو. و یکی اگلو نعمت گورانی که است بو حریمی کردستانی امو. بو امناو چه بوژانوی همو سرچاوکانی آوکانه سر آوی ظلمه آوی گنجانه آوی مزگوتی گوری خورمالا کانی آوکانی ریشینه امانه وکو کانی آوی دیاره. که براستی امسالی رابردو زور بزحمت جیان من تیه پراند با هوی کمبونوی هم آوکی و هم اندازه گوشگبونی آوی مزگوتی گوری خورمال چون که سروشت جوانکی خوی لدست دابو بلام جاره کیتر الحمدلله با هوی ام دو سه بارانه زوره و که خوی پروردگار با هوی باراندین جاره کیتر هم سروشت جوانکی با گراندین و هم دلکانی رونا کردین و هم کانی آوکانیشی با بوجاندین و امیدکه انشالله خوی گوره دلکانیش من با ایمان و با اسلام ببوجینه توا زۆرێک لە باخەکانی هەورامان بەهۆی وشکە ساڵیەوە لەبەردەم مەترسی وشکبوونی یەکجاری دابوون. بەڵام ئەم شەپۆلە بارانبارینەی چەند ڕۆژێکە هەرێمی کوردستانی گرتۆتەوە لە نێویشیاندا سنووری هەڵەبجا بۆتە جێگەی دڵخۆشی باخەوان و دانیشتوانی ئەم سنوورە. ئەم ساڵ باشە ئەم تەقیوە ئاوەکەی ئەوە بەچاوی خۆتان ئەیبینین بە ساڵی پارە کە تۆزێک کەمتر بوو. ساڵانی رابرد و زۆر زۆر بوو. ئیستا لەخوا بە زیاد بە ئیستا ئاواکە زۆر بووە و لەم هەفتەیە ئەوەیە تەقیوە و لەخوا بە زیاد بەشی ئەگە ئاوا بێ بەشی باخەکانەکە و بەشی زیاتر باخەکانی جەکا ئەما ئەوێ لەخوا بە زیاد بێ تەقیوە و بەشی باخەکانەکە ئەگەر لە بەهارە بەڕاستیەکەی حەسێ بێت لە بەهارە تەقی ئاواکە ئەمێنێتەوە جیا لە کانیاوەکانی مزگەوتی گەورەی خورماڵ چەند کانیاوێکی دیکەی سنوورەکە و سەرچاوەی زەڵم و سەرچاوەی گوندی ڕیشێن و شیرەمەڕ و چەند ناوچەیەکی دیکەش بە بارانبارینی بەخوڕەکەی ئەمچەند ڕۆژا بوژاونەتەوە کە سەرچاوەی ئاودێری کشتوکاڵ و باخەکانی سنوورەکەن بە گوێرەی ئاماری کەشناسی هەڵەبجا تاوەکو ئێستا 270 ملیم باران لەم سنوورە باریوە ئەڤیناتا کوردستان 24 هەورامان